چاکی باش. کەشوهەواکە چۆنە کاک سێمان؟ وەڵا کەش و هەواکە بانیش هەر پێنجشەمە تا و ساوی بەڵام ڕۆژی جومعە واتە جومعە بارانێکی زۆرە بێ لەگەڵ شەمەی. سەرەتا بە ناوی خوای گەورە و میهرەبان وەک جەوناسی قەڵازێ لە ئاسمانی پەیامەوە کەش و هەواکە ڕوون دەکەینەوە دەڵێ ئەوە ئەعنی باکی بە قەوەت دێ و لەگەڵ بارانەکەی کەی باران دەبارێ پێنجشەمە هەور و هەڵا بێ یان ساو بێ ڵێ پێنجشەمە تاو و ساو بێ ئاوا ماتۆڕ بەڵام ڕۆژی جومعە 25 ی دوو باران ببارێ و باڵتۆی لەبەر کە واتە ڕۆژی جومعە و شەمە بارانێکی زۆر بباری و ئێستا بە پەیامنێر لە کەناڵی ئاسمانەوە بە پەیامنێر سێمە قادر نەسرە و بە سێمە جەوناس کەش و هەوای ناوچەکانی کوردستانتان بۆ دەگوێزینەوە بە پێی پێشبینیەکانی جەوناس قەڵازێ 25 ی دوو باران دوو ڕۆژان بباریت و لە هەرێمی کوردستان. بەخێر بێ مام سێمان. بەڵێ باش چاکی خۆت بێ. پێشبینی چیە بۆ کەش و هەوای؟ بۆ کەش و هەوای هەفتە ی داهاتوو واتا لە ڕۆژی جومعە ڕا کۆتایی هەفتە و سەرەتای هەفتە باران دەست پێ بکا یانی جومعە و شەمە 25 ی دوو تاکو 26 ی دوو ئەو بارانە بەردەوامی هەبێت و ئەوە بەڵسەلەن کە تۆفێ لەک لەکی دێ و یەکەو کەڕەت بەفر دەباری دەڵێ باران دەباریت و بەفر دەباری ئەوە تۆفێ لەک لەکی پێ دەڵێن و ئەوەش مڵی دەڵێ دووبرایە ئەوە تۆفێ دووبرای پێ دەڵێن. کاش و هەوای نەورۆز لە مانگی 23 چەند دەبێت؟ وەڵا کەش و هەوای نەورۆزێ بۆ دووهەم ڕۆژی و سێهەم ڕۆژی نەورۆز بارانەکە پێشبینی دەکرێ بباریت و تۆفێ کەوبار هەیە و تۆفێ جیسکەڵ هەیە. کوێستانەکانمان چۆر دەبێ؟ وەڵا یەک عەیبی ناوی لەبەرئەوەی بەفر زۆر بووە کینگر و ڕێواس زۆر دەبێ ئەوساڵ. ئەوەتا ئەلێرەشدا حیلمێی کە هەیە و کە بارانە و شتی وا دەی سێ لەگەڵ ئەوەتانێ دوازدەی سێش باران بباری و ئەمەش گەرمای هاوینەکەیە و کە لێک دەدرێتەوە و ئەوە دەڵێ چیا دەڵێ لە 25 ی چوار پانکە هەڵدەکرێ و ئەوەتا دیارە موبەڕیدە لە یەکی شەش هەڵدەکرێ. دەڵێ ئیوان دەڵێ جەو بەحارەبی دەڵێ من ئەحواڵە جەوییە کەرکوک و هەولێر و سلیمانییە ڕۆژی پێنجشەمە و جومعە بارانییە بە ئیزنی خواییە من بێ ڕادوێ بێ تەلەفیزۆنییە بێ مەعاشییە لە شاری قەڵازێ بە موبایل کەش و هەوا هەیە. هەموو هەورەکان دەناسم. دوێنێ ئەو هەورە هات، کوتم هەور هاتنە کوڕیسی تاو دەگوریسی ناباری. ئەو ڕۆژێ هەور بوو کوتم هەوری کوڕیسی تاو دەگوریسی. دەبێ شیعرێک هەیە دەڵێ هەور هاتنە گەڵاڵێ هەر ڕاکەوە بۆ ماڵێ هەور هاتنە شیوە ڕەزێ نەکەی بەر پاچی ڕەزێ هەور هاتنە بالیسان سۆبەکەمان داگریسان یان دەڵێ هەور هاتنە بێناسێ گەنمی بدرو بەداسێ من جەوناسی قەڵازێ دنیا و عالەم دەمناسێ. سێمان جەوناسم پیاوێکی زۆر خاسم سەبارەت کەش و هەوا زۆر گەرمن باس و خواسم هەر بۆ پێشبینیەکانی ئی بەفرێ ئی بارانێ بە تەویا خودای گەورە لێ دەدەم وەک قەناسم تەلەفۆنم بۆ دەکەن بەڕاستی من جەوناسم.